خۆشەویستانی ئێمە گەرمترین سڵاوتان لێبێ و بەیانیتان باش. خۆشحاڵین ئەم بەیانیەش لە پرۆگرامی ڕۆژێکی نوێ پێتان ئەگەینەوە بە هیوای ئەوەی کە هەموو لایەکتان تەندروستیەکی باشتان هەبێ، ئەمڕۆ وەکو ڕۆژی هەینی بتوانن لە نێو ماڵەکانی خۆتانا پشوویەکی باش وەربگرن، ئیتر کەش و هەواکەش خۆش بووە وەکو هەفتەی ڕابردوو نییە، هیوادارین ئەگەر ئەمڕۆ پلانتان هەیە لەگەڵ خێزانەکانتانا ئیتر گەشتێکی بچووکیش ئەنجام بەن، ئیتر بۆ یەکێ لەناو پارکەکانا بێ یاخود گەشتێک بێ خۆتان بتوانن سەردانی شوێنێ بکەن، خوانێک بەیەکەوە بخۆن، ئەمانە هەمووی بۆ خۆی گرنگە. ئێمەش ئەمڕۆ هیوادارین ئەگەر بینەری پڕۆگرامەکەمان بن بتوانین ئێمەش کۆمەڵێ زانیاری زیاتر بە ئێوەی ئازیز و خۆشەویست بەخشین، بێگومان ئەمەش لە رێگەی میوانە ئازیز و بەڕێزەکانمانەوەیە. تەواوی پڕۆگرامەکەی ئەمڕۆشمان کە پێشکەشتانی ئەکەین لەگەڵ هاوکارانم لە پشت کامێرە و کۆنترۆڵ و هاوکاری سەرەکیم سەحەر پڕۆگرامەکەتان پێشکەش ئەکەین. بەیانی باش سەحەر. بەیانی تۆ باش. تۆ باشیت؟ من باشم. من باشم زۆر سپاس. هەرچەند دەنگم تۆزێ نووساوە، داوای لێبوردن لە بینەرانیشمان ئەکەم، بەڵام هیوام ئەوەیە کە نەبێتە هۆی بێزاربوونیان. جا با من لەبیرم نەچێت سەلامەکەیشیان پێشکەش بکەم، سڵاوێک پڕ لە ئارامیتان پێشکەش بێ، تەندروست بن، لە پەتاکان بەدوور بن، دڵتان یەخوا هەمیشە ئاسوودە بێ، سپاستان ئەکەین ئەمڕۆ لەگەڵمانن. جا لەوانەیە سەرکۆ چونکە ئێستا مۆبایل بووە بە هاوڕێیەکی دانەبڕاوی هەموومان، زۆر جار ئەچیتە دەرەوە زۆر شتە لەبیر ئەچێ، بەڵام کە مۆبایلەکەت لەبیر ئەچێ ڕێک کە گەڕیتەوە بۆ ماڵەوە هەڵی ئەگری، چون ئێستا زۆرێک لە ئیش و کاریش لە ڕێگەی ئەم ئامێرەوە بەڕێوە ئەچێت، هەر بۆیە ئەمەنە بەدەستەوەی زۆر جار هەر لە دەستت بەرەبێتەوە، هەندێک جاریش ئەکەوێتە ناو ئاو. بۆ نمونە خۆم مۆبایلەکەم من کەوتوەتە ناو سەتڵی دۆ. جا ئەم کێشە لانێ بۆ زۆرێک لە بینەرانیشمان دروست بووبێ. لە ئێستایا کۆمپانیای ئەپڵ ئێستا یان ئەندرۆیدە یان ئەپڵە، بەڵام ئەمە ئیتر ڕێنمایی کۆمپانیای ئەپڵە، ئەگەر ئێوەش بەکارهێنەری مۆبایلی ئەپڵن باسی لە ئەوە کردووە وەکو جاران کە ئەیانوت ڕێک بیخە ناو فەردەی برنجەکەوە، ئەڵێ ئا ئەم کارە مەکەن. وا دیارە ئەمە تەنها لە لای ئێمە ئەم ڕێنماییە ئەنجام نەدراوە، لە ئاستی جیهانە زۆر شوێن ئەمەیان ئەنجام داوە، بۆیە وای کردووە خۆی ئەم کۆمپانیایەش لەسەری ڕوونکردنەوە بدا. ئەڵێ یەکەم کار ئا ئەمە لە مێشکتان کەنە دەرەوە، دواتر ئەو cover ەی کە پێوەیەتی cover ەکەی دەرکەن، سیم کارتەکەی دەرکەن، هەندێک کەس هەیە بە هەوای مجەیەفە وشکی ئەکاتەوە یان لەبەر بۆ نموونە split دایەنێ ئەڵێ ئەم شتانە هیچ چێ مەکەن بیکوژێننەوە سیم کارتەکە مۆبایلەکە چەند تۆ سیم کارتەکەت دەرکردو هەر ئەکوژێتەوە سیم کارتی لەسەر نامێنێ بەڵام مۆبایلەکەت بکوژێنەوە ئەگەر بۆت ئەکرێ 24 سەعات دایبنێ بۆ ئەوەی کە خۆی وردە وردە با بڵێین وشک بێتەوە و هەروەها بە پێوە مۆبایلەکەت دابنێ ئا بەم شێوەیە با من نیشانتان بم ئا بەم شێوەیە بە پێوە لە شوێنەکە بۆی ئاوەکەی بچۆڕێتەوە کە وردە وردە ئاوەکە ئیتر بێتە دەرەوە بەڵام هیچ کارێک لەمە زیاتر ئەنجاممان لە دوای ئەوەوە ئیتر خۆی وردە وردە وشکە بێتەوە. هەرچەند ئەم توانای لە ئەپڵی 12 بەدواوە هەبوو کە ئەمە هەر بەشێک لە ڕیکلام و بانگەشەی کۆمپانیاکەش بوو تیان بکەوێتە ناو ئاو و تەنانەت بۆ ماوەی نیو سەعات هیچی لێ نایە، بەڵام ئیتر بێگومان تۆ ئەبێ ئیحتیاتی خۆت هەر وەربگری سەرکۆ. بێگومان ئەمە ڕێنماییەکی باشە کە بتوانین ئێمە هەموومان وا ڕاهاتووین یەکسەر کە مۆبایلەکە ئەکەوێتە ناو ئاو یان شتێ لە شڵەژای خۆمانە یەکسەر هەوڵێین پاتریەکەی دەرکەین و یان هەوڵێین بە شێوازێ لە شێوازەکان بە مجەیفەوەی کە تۆ باست کرد یان بیخەینە ناو برنجەوە. یەکسەر ئەشیخەنە ناوەڕاستی سەتڵەکەوە بێ یان ناوەڕاستی برنجەکە. سەتڵی برنجەکە مەکەن. ئیتر ئەڵێن ئەمە یەکتر زوو ئاوەکەی هەڵەمژێت و وشکە بێتەوە. بەڵام ئەو کۆمپانیا گەورانە لەبەرئەوەی کە ساڵ بە ساڵ بە تایبەتی ئەپڵ update ی تازەی هەیە و پلانی تازەی هەیە ئەشبینین کە لە نێو داهێنانە نوێیەکانیا کە بۆ مۆبایلی ئایفۆن کە تا ئێستا هەتا ئێستا هاتۆتە 15 وانە؟ هاتۆتە 15 لەگەڵ ئەوەشا ئەپڵ وۆچەکانیشی یانی کاژمێرەکانیشی بە شێوازێکی پێشکەوتوو کاری لەسەر کردووە یانی ئەم کاژمێرە کە بەڕاستی ئەپڵ دروستی ئەکات لەگەڵەوەی کە تۆ باست کرد ئەو تایبەتمەندی تیا دروست کردووە کە ئاوی تێنەچێ ینی بۆی لەبەر ئەوەی کە هەندێک تایبەتمەندی تایە ئێمە با نەکەین بە ڕیکلام بۆ ئەپڵ هەندێک تایبەتمەندی تایە کە یەکەم ئاوی تێناچێت دووەم لەبەرەوەی هەندێک باری لێدانی دڵ و ئۆکسجین و ئەم شتانە بۆ تۆ ئەپارێزێ. ئەوەی کە بینیشمان لە ڕابردووە پیاوێکی لە مردن ڕزگار کرد لەبەرەوەی کە تووشی حاڵەتێکی نەخوازراو بوو کە پەیوەندی کردبوو بە کوڕەکەیەوە. هیوادارین ئەم تەکنۆلۆژیایی کە ئێستا ئێمە بەکاری ئەهێنین بۆی کە بتوانین ئێمە سوودی لێبێنین بەڵام بیریشمان نەچێت لایەنە ئەرێنیەکەشی بتوانین کاریگەری نەبێت لەسەرمان وەکو ئەوەی کە میوانمان هێناوە لەسەر ئەوەی کە باسی لەوە کردووە مۆبایلەکە وەکو سەحەر ئاماژەی پێ لە شوێنێک بیرمان چێت ڕێگە ڕۆین و هێنینەوە ڕاستە بەشێکە لە ژیانمان و پەیوەندیەکانمان و تۆڕە کۆمەڵایەتیەکان و کاتەکانی زۆری لێگرتوین بەڵام نەبێتە بەشێک لەوەی کە. ئێمە ئەخەوین لە پەنا سەرمانا بێ، ئێمە ئەخەوین لە پەنا سەرمانا شەحنی کەین، یانی نەبێتە ئەوەی کە زۆر جار گرفتمان بۆ دروست کا، بۆ ئەو دایکە بەڕێزانەی کە مناڵی بچووکیان هەیە و خۆی خەریکی ئیشی ناو ماڵە، ئێستا لەوانەیە لەگەڵم قسەکردنی ئێمە خەریکی چاتێ کردن بێ، کۆکردنەوەی نانی بەیانی بێ، مناڵەکەی بۆ ژیر کا مۆبایلەکەی یاوەتە دەستی. چەندین کەیسی جۆراوجۆرمان هەیە لەوەی کە مناڵەکە نایزانێ ئەچێتە سەر تۆڕی کۆمەڵایەتی لەوانەیە ڕەسمێکی تۆ send کا، لەوانەیە message ێکی تۆ send کا، لەوانەیە ڕەسمێکی تایبەتی خێزانەکەتان send کا. هەندێک وێنە ببینە کە بۆ تەمەنی ئەو گونجاو نەبن. ڕاستە یانی ئەمانە زۆر زۆر کاریگەری بەجێشتوە یان زۆر جار بەڕاستی من خۆم ئەمەم بینیوە یانی مناڵم بینیوە دایکەکە خواردنەکەی یاوەتێ جارێ خۆی نان ناخوا بەس مۆبایلەکەی بەدەستێ مناڵەکە نازانێ خواردنەکە چیە یەکەم دووەم نازانێ چی ئەخوا بەس لەبەرەوەی دەم کات و کەوچکەکەی تێکا ئیتر وازانی ئیتر مناڵە تێری خوارد کە لەوەی کە ئێمە چەندین پزیشکی بەڕێزمان بانگ کردووە کە ڕێنمایی یاوە لەسەر ئەوەی کە چەند گرنگە چێژ لە خواردن ببینی ئەمانە هەمووی کۆمەڵێ بابەتن کە پەیوەستە بە تەکنەلۆژیاوە بە تایبەتی ئێستا کە ژیانی داگیر کردوین دەست خۆش سەحەر بۆ ڕێنماییە کە بتوانین تر لەمەولا نەیخەینە برنجەوە ئەم شێوازی تر لەسەری بەکاربێنین. چونکە لەبەرئەوەی تر ئێمە بۆتە بەشێک لە ژیانمان بەڵام هیوادارین سوودی لێ ببینین نەبێتە گرفت بۆ ژیانمان بڕواشم پێ بکە ئەگەر ڕۆژێک مۆبایلت پێ نەبێ دڵنیابە زۆر زۆر مورتاحتری ئەو ڕۆژە زۆر زۆر دڵخۆشتری زۆر زۆر کاری باشتریش لەسەر بەجێهێڵێ من بە خۆم ئەزانم ڕۆژێک مۆبایل نە شەبەکەم هەبوو نە یانی زۆر شت نە سەعاتم شەحنی هەبوو هەستمە کرد لە دنیایەکی کەم هەستمە کرد یانی بۆ خۆم ئەژیم هەستمە کرد چێژ لە کاتەکانی خۆم وەرەگرم بەس ئێمە وامان لێ هاتووە ئێستا تەنانەت من زۆر جار ئەڵێم هەر کاتمان هەبێ یەکسەر چنە سەری پەنجەکەمان بەدەستێتی لە ترافیک light هۆڕینی دنیا بۆ لێن دە بڕۆ کاکە واز لە مۆبایلە بێنە هیواداری کامە نەبێتە بەشێک لە ژیانمان و کاریگەری خراپ بەجێ بێڵێ لەسەر ژیانمان. لەگەڵ بینەرانمان بەردەوام بین؟ بەڵێ با بەردەوام بین. فەرموو بڕۆین لای تەوەری یەکەم. سەرکەوت. تەوەری یەکەممان باسی پاڵەوانێتیەکی وەرزشی نوێیەکەین لە سلێمانی بەڕێوەئەچێ. هەمیشە باسمان کردووە کە لەم شارە جوانەیە وەرزش هەر لە ڕابردووە هەتا ئێستاش بەشێکی گرنگ بووە و گرنگیشی پێدراوە و من دایمە ئەڵێم لە وتەیەکی بەڕێز سەرۆک مام جەلال و کۆچکردووە ڕۆحی شاد بێت هەمیشە ئەیوو ئەبێ وەرزشەوان پشتیوانی تەواویان بکرێ ئەبیشە ئەبێ کاری باشیان بۆ بکرێ هەمیشە ئەبێ وازیان لێ بێنن کە بتوانن تواناکانی خۆیان بخەنە گەڕ و ئێستاش بە خۆشحاڵیەوە کە چەندین یانەی بەتوانا هەیە چەندین ڕاهێنەری بەتوانا هەیە گەنجەکانیشمان بە باشی ئەتوانن لە نێو ئەو یانانەیا تواناکانی خۆیان تاقیکەنەوە لە جیهانا بینی ئێستا چەندین جۆری وەرزش هاتۆتە پێشەوە و کاری لەسەر ئەکرێ لە لای خۆشمان ئەم وەرزشانە بێ بەش نین یانی هاتوون کاریان لەسەر کردووە و ئەتوانن پاڵەوانێتیشی لەسەر بکەنەوە بەهایوس جۆرێکن لە وەرزش بەڵام ئێمە لەوانەیە بە نیسبەت ئێمەوە تۆزێک تازە بێت بەڵام بزانین ئەم جۆرە وەرزشە چییە تایبەتمەندییەکانی چییە و ئەم پاڵەوانێتی ڕێکخراوە کێ تیایا بەشدارە بێ ئایا ئێمە بە پێی پێویست یاریزانی باشمان هەیە لەم جۆرە وەرزشە ئەمانە کۆمەڵێ پرسیارن کە ئەمڕۆ کۆمەڵە ڕاهێنەر و یاریزانی بەڕێز لە لای ئێمە میوانن کە ئێستا لە ستۆدیۆ ئامادەن من پێم خۆشە بانگیان کەم و دوایی ئەیان ناسێنین بفەرموون میوانە ئازیزەکانمان فەرموون فەرموون مامۆستا گیان. بەخێر بێن. سلام علیکم. بەخێر بێن بەخێر بێن مامۆستا گیان بەخێر بێن بەخێر بێن سەرچاو بەخێر بێن فەرموون بەخێر بێن بەخێر بێن سەرچاو بەخێر بێن. زۆر بەڕێز مامۆستا واحید ئەحمەد سەرۆکی یەکێتی بەهایۆسی سلێمانی و بەڕێز مامۆستا محەممەد عوسمان سکرتێری یەکێتی بەهایۆس زۆر زۆر بەخێر بێن سپاس بۆ ئامادەبوونتان زۆر زۆر بەخێر بێن جارێ با پێشی پرسیار کەم ئەڵێی تەنسیقتان کرد هەردووکتان ڕەشتان پۆشیوە چییە مامۆستا لەبەرەوەی کارەکەتان بەیەکەوە یان چی؟ وەڵا عادەتمان پێک گرتووە هیچ پەیوەندی بە هیچ ستینێکەوە نییە. بەس سوتفەش بووە. سوتفەش بووە وەڵا. زۆر باشە کەواتە باسی پاڵەوانێتی بەهایۆسەکەین مامۆستا محەممەد ئەگەر سەرەتا بەڕێزتان بۆمان ڕوونکەیتەوە ئەم وەرزشە چییە و تایبەتمەندیەکانی چییە؟ یاری بەهایۆس یاریەکی جەنگییە. لەسەر حەلەبە ئەنجام ئەدرێت بە هەمان با بڵێین یاریەکان هاوشێوەی یاری کیک بۆکسین هاوشێوەی یاری موایتایە یاریکی جەنگیە و با با بڵێین تایبەتە بە خۆی کۆمەڵێ قانون و یاسای تایبەت بە خۆی هەیە بەو شێوەیە ئەنجام ئەدرێت کە لە یاساکانا ڕێگە پێدراوە کە ئەم یاریەش بە ڕاستی سەرچاوەی دروست بوونی ئەگەڕێتەوە بۆ وڵاتی تایلەند و ئوستوڕالیا. باشە تۆزێ زیاتر ڕوونکردنەوەمان بۆ ئەدەی جەنابت ئەوەی کە بۆ نمونە جوڵەکان بە چ شێوەیەک هەرچەند باست کرد لە کیک بۆکسینگەوە نزیکە بەڵام ئەم چ جیاوازیەکی هەیە بۆ کێ ئەبێت؟ تەبعەن. یاساکانی وا دانراوە بۆ هەموو تەمەنەکان ئەبێت با بڵێین هەر لە مناڵانەوە بەڵام ئێمە با بڵێین یاساکە وا ڕێپیاوین لە مناڵی یانزە ساڵ و دوانزە ساڵەوە دەست پێکە یعنی لە خوار ئەوە ڕێگە پێدراو نییە. کوڕ و کچ. بەڵێ بەڵام بە نیسبەت تەمەنی بەرەو سەرەوە هەتا 34 ساڵ ڕێگە پێدراوە لە دوای 35 ساڵ ناتوانێت بەشداری بکا یاسا ڕێگەی پێ نایە لەبەر ئەوەی کە هەر کەسێک کە تەمەنی چووە 35 و بەرەو 40 ئەبێت ئەزموون وەرگرێ و ببێتە ڕاهێنەر ئیتر واز لە یاریکردن بهێنێت. ئیتر ئەبێ بە کەسێکی بەساڵاچوو لە وەرزشە؟ بە تاکید بەڵێ بەڵام کۆمەڵە یاسای کەش هەیە یانی بۆ نمونە وەکو VIP یەک دانراوە بتوڵەی master هەیە بۆوانەی لە سەرو 40 ساڵەوەن ئەتوانن ئەوانش بەڵام ئەوە شتێکی دەگمەنە یانی شتێک نییە بۆ نمونە بە یاسا سابت کرابێت. زۆر باش. واتە ئەمە بۆ پاڵەوانێتی بەشداری کردنە ئەگەینا حەزت تیابێت توانی ئایا لە هەر تەمەنێکەوە بەشداری بکەیت بۆ فێربوونی؟ بەڵێ بە تاکید هەتا یانی هەر کەسێک لە هەر تەمەنێکا بێ ئارەزووی هەبێت کە بیەوێت بێت لە ناو یاری بە هایویسا فێر ببێت زۆر بە ئاسانی فێرەبێ بەڵام بۆ ئەوەی ببی بە پاڵەوان ئەوەیان تۆزێ قورسە. زۆر باشە مامۆستا زۆر بەخێر بێی سپاس بۆ ئامادەبوونێ ئەمرۆ وەکو هەینی سەعا یەک پاڵەوانێتیەکە بەڕێوەئەچێت پێمان خۆشە باسێکی پاڵەوانێتیەکە و و ئامادەکاریەکان بۆ پاڵەوانێتیەکە چیە و کێ تیایا بەشدارە ئەگەر ڕوونکردنەوەی زیاترمان بەیتێ لەسەری. زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. ئێمە ئەڵبەتە لە پێشترا لە ڕابردووە پاڵەوانێتیکەمان کردووە لە سلێمانیە بۆ هەڵبژاردەی سلێمانی کە بتوانین لەگەڵ هەڵبژاردەی ئێراق و پاشان لەگەڵ هەڵبژاردەی ئاسیا و پاشان وا قەرارە هەڵبژاردەی با بڵێین بەشداری پاڵەوانێتی جیهانی بکەین لە وڵاتێکی ترە لە ئێستاە پاڵەوانێتی کەمان ساز کردووە بۆ تازە پێگەشتوان بێسوەشێران تا ئەوانیش بێبەش نەبن کۆمەڵێک گەنجی مناڵی زۆرمان هەیە کە هەمویان توانایەکی زۆر باشیان هەیە خولیایم وەرشیان هەیە هەلمان بۆ ڕەخسانوون بەڕاستی تا ئەوانیش بێبەش نەبن چوکم بەڕاستی نەوەی داهاتوو ئەوانن ئەتوانین بڵێین دەستکەوتی ئەوان ڕەنگە زۆر باشتر و زیاتر بێ لەی ئێمە هەم بۆ نیشتیمان و هەم بۆ وەرزشەکە بەڵێ بە خۆشحاڵیەوە ئەمڕۆ پاڵەوانەتێکمان بۆ ڕێکخستوون کە هەموو ئامادەسازیەکمان بۆ کردوون پشت بەخوا کارێکی باشەکەین. ئیشەڵا کە بەو شێوەیە بێ. ئەمە بەشی جیاواز جیاوازی هەیە ئەم وەرزشە وایە؟ لقی جیاواز جیاوازی لێ ئەبێتەوە ئایا بۆمان جەنابت باس ئەکەی ئەم بەشانە هەر یەک چی لە خۆگرە یا جیاوازی بەشە جیاوازەکانی لقە جیاوازەکانی لە چیایە؟ وەکو مەبەستە ئەگەر ئاست تەمەنەکان بێت ئەیگۆڕێت وەکو ئەوەی کە بۆ نمونە ئێستا هەر عەزێتان کێشا بوو ڕوونکردنەوەیەکتان بۆ ئێمە ناردبوو وتوتان بۆ نمونە جۆرێکی هەیە musical form ە جۆرێکی هەیە. بەڵێ ستایلن ئەوانە. ستایلەکانیان. بەڵێ ئەم ستایلانە هەمووی لە سلێمانی لەم پاڵەوانێتیانەیە بەڕێوە چووە؟ هەر یەکێک لەوانە پاڵەوانێتی تایبەت بە خۆی هەیە. با بڵێین پێنج ستایلمان هەیە، ستایلێکمان هەیە پێی ئەڵێن semi contact، لێیانەکان هیچ ئازار یانی لێ ئەدرێ بەس تەنها بەرکەوتنە. یانی هەر کە بەر جەستەی کەوت ئەمە ئیتر بە خاڵ هەژمار ئەکرێت. جۆری شەڕەکان ئەگۆڕێ بەڵێ. light contact مان هەیە لە دوای ئەوە یانی لە دوای semi contact light contact مان هەیە ئەوە لێیانێکی با بڵێین غەیر کاریگەرە بە قوەت نییە بۆ نمونە 40% 30% هێز بەکار هێنیت بەڵام full contact بە هەموو تواناتەوە زەڕبەکان ئەوەشێنیت و پاشان ئێمە پاڵەوانێتی musical form مان هەیە کە تۆ زەڕبەکانت لەگەڵ مۆسیقایەکا تەنسیق پێ ئەکەیت. واتە من نمایشە. بەڵێ نمایشێکە بەس پاڵەوانێتیە یانی شتێک نیە بۆی خەڵک چەپڵەت بۆ لێ تۆ منافەسات ئەکەی ئەتوانی مەدالیای ئاڵتونی تیا بەدەست بێنیت. ئەمە هەر دوو کەسیە یا نمایشەکە تاکە کەسیە؟ ئەوە تاکە کەسیە بۆ نمونە ئەویش بە هەمان شێوە ئەڕوات بە فیئات ئەڕوات وە دوایەوە ئێمە بتوڵەی professional یشمان هەیە کە پێڵێن بتوڵەی موحتەریفین، ئەو یاریزانانەی کە لە full contact و ساڵانێکی زۆر لە کێشی خۆیانا بەردەوام بەردەوام نەتیجەیەنن، ئەتوانن بەشداری بتوڵەی professional کەن کە ئەو بتوڵەیەکی گەورەیە و ئەو تەجهیزاتانەی کە ئەو پارێزێ ئەوان ئەو کاتە ئەوانەش بەکار نایەنن، موحتەریفین یاری ئەکەن. کاک محمد ئێستاش ئەیبینی لە وێنەکانا یاریزانەکان ئەبینم کە کۆمەڵێ تایبەتمەندی هەم لە جلوبەرگ، هەم لە کڵاو، هەم لە پارێزەری قاچ و ئەژنۆ و ئی قۆڵەکانیان. یاساکانی ئەم یارییە بۆ نموونە لەوانەیە ئەم مناڵانە لە تەمەنێکی پێگەیشتووا بن، لەوانەیە زەڕبەکان زۆر جار کاریگەری خراپ بەجێ بێڵێت، تووشی پێکانیان بکا. پێشتر مناڵە چەند ڕاهێنان بکات، چەنە پێویستی بەوەیە کە ئامادە بکرێ و ئێوە دواجار لە ڕێگەی ڕاهێنەرەکانەوە تێستی تەواو بکرێ ئنجا بکرێتە ناو حەلەبەیەوە کە ڕووبەڕووی یەکێکی تر لە یاریزانەکان بێتەوە چونکە زۆر جار بینین من زۆر یاریزان بەرکەوتوونمان هەبووە لەگەڵ یاریزانی منتەخەب عێراق لە چوون بۆم بتوڵەی ئاسیا نەمانزانیوە بەڕاستی یەک تەمەنن یەک کێشن بەڵام ئەو ڕاهێنەرەکانی وا ڕاهێنانی پێکردووە قوەتێکی یەکجار بەهێزی هەبووە ئێوە تا چەند دڵنیابنەوە لەوەی کە ئەم مناڵانە بە تەواوەتی ئامادەن ئنجا بیکەنە ناو حەلەب. بەڵێ ئەمشەو کە وەزنمان کردووە بۆ مناڵەکان پێش وەزنەکە هەڵسەنگاندنمان بۆ کردوون مامۆستای تایبەتمان هەیە مامۆستای هەڵسەنگاندن و بێلەوەی خۆشمان لە چاودێریمان کردو شە چاودێری خۆمانە ناو دەستنیشانمان کردووە توانای ئەو کەسە لە چی ئاستێکایە زایدەن وەزنەکان مناڵ ئەڵبەتە جیاوازە شێوازی شەڕکردنی گەورە و بچووک لە مناڵە لە جەولەکانە لە دوو جەولا خۆی بینێتەوە لە کاتەکە لە دەقەکانە لە دەقە و نیوە خۆی بینێتەوە کە کەمتر یاریەکات لە ڕەچاوکردنی داوەریشا لەو کاتا حەکەمی وەسەت ڕەچاوی وەزعەکە ئەکا ئەگەر مناڵێک یانی زۆرترین وەسان دروستە بێتەیە با بڵێین stop یان دەستپێکردن لە ینی مناڵە زۆر مەجالی نادەی بەو شێوەیە عەزیەتی بەرامبەرەکەی بات لە ئەو لە عەین کاتیشا مناڵ بۆ دەموچاو ڕێپێدراو نییە لە تەمەنێکی کەما لە دەموچاو بات لە ئەنیشکیش بڵێن بڵێن لە یاری ئێمە ئەنیشک بۆ لە گەورەشا بۆ دەموچاو هەر مەمنوعە جیاوازیەکی هەیە لەگەڵ یاریەکانی تر هەر یاری هەیە ئاساییە بەلای بەلای ئێمە ئەنیشک بەکارهێنان بۆ دەموچاو یان بۆ سەر بەو جۆرە قەدەغەیە پشتی تێکردی و یاریزانە لە یاری ترا هەیە و یاریزانە کرد لە ژێر دەستیش تڕاکە تۆ هەر بۆت هەیە مافت هەیە دوای کەوی هەر وازی لێ نێنی تا تەنەزولی پێگەی لای ئێمە ئەوانە ڕێپێدراو نییە بەڵام بۆ مناڵ زۆر ئاسانکاری تایە لە کات و لە جەولەکانیشە. باشە باسی کێشت کرد وەکو کێش چەند با بڵێین بەش هەیە دابەشتان کردووە بە چ شێوەیەک بەش کێشەکان و ئایا بۆ نمونە باڵا کاریگەری هەیە؟ خۆی لەسەر کێش ئیش ئەکرێت. بەڵێ لەسەر کێش ئیش ئەکرێت با بڵێین کێشەکان کاڵین لە 26 کیلۆ بۆ سەرەوە دوو سێ کیلۆ و دوو کیلۆ بەپێی وەزنە ئینەکان کێشەکان زیاد و کەمەکە چۆن یاساکە دایڕشتووە بەو شێوەیە ئەڕوات بەڵام بۆ باڵا ئیش لەسەر باڵا ناکرێ مەگەر ئەو کەسە خۆی مەرج نییە. زۆر باشە. پێی باش بڵێ بەرامبەرەکەم باڵای زۆرە و خۆی حەز نەکا لەگەڵ یاریکە ئەمەیان جیاوازە. زۆر جاریش ئەڵێ بە باڵا نییە. من یاریزانم هەبووە یاریزانم هەبووە کە پاڵەوان بووە ئەڵبەتە ئیستا یادی بەخێر لە دەورەی وڵاتە لە باڵا ناوبانگی هەبووە پێیان باڵای کەم بوو بەڵام لە پاڵەوانەتەکانە هەمیشە یەکەم بووە. زۆر باش مامۆستا واحید با باسێکی ئەوە بکەین بێگومان باسی ئەم مناڵانە ناکەین ئیتر بەپێی تەمەنەکانیان بەشدارییەکەن خێزانەکانیان تا چەند لەگەڵ ئەم جۆرە وەرزشیان چونکە زۆر جار کەس نەترسێ دایکەکە ئەترسێ ئەڵێ توشی پێکان ئەبێ یان توشی لیانێکی خراپ ئەبێ چەند بە ڕووی ئەم وەرزشەیا یەن؟ بەڕاستی پرسیارێکی جوانە لەبەر ئەوەی یەکێ لە کێشە گەورەکانی ئێمە زۆری کەسوکاری ئەو مناڵانەیە کە لەو هۆڵانەی ئێمە ئەنجامی چالاکیەکانی تیا ئەنجامەین جێمان نابێتەوە یەعنی زۆر بە خۆشحاڵیەوە بە دایک و باوک و برا و خوشکەوە بە کامل یەعنی کەسوکارە نزیکەکانیەوە هەوڵی ئەوەیەن بێن و ببن بە جەماوەرێک بۆ ئەو یاریزانەی کە یاریەکە ئەکا زۆریشیان پێ خۆشە و یەعنی تەشجیعیشی ئەکەن ئەوە نییە بۆ نمونە وا هەست کرێ کە ئەم یاریە یاریەکی شەڕانیە و خراپە و بەو شێوەیە چونکە کەمترین ئیسابە لە یاریەکەی ئێمەیە بە ڕەئی من لەبەرئەوەی تۆ خۆت ئامادە کردووە ئەوە کەسێک ئەگەر خۆی ئامادە نەکا زووتر پێکانی زیاتری ئەبێ بەس کە تۆ ئامادە بوویت ئامادەی بۆ ئەوی بەرەنگاری ئەو لێدانە بیتەوە کەمترین پێکانمان هەیە و لە هەمووی گرنگتر هۆڵەکانی با بڵێین هونەرە جەنگیەکان بە عام با هەر نەڵێین بە هاویس هەموویان قوتابخانەیەکی تەربەوین هەموو مامۆستاکان ئیش لەسەر کەسایەتی ئەکەن ئەمە زۆر گرنگە یاریە فەردیەکان بە عام ئەم بەرنامەیەمان هەیە کە یاریزانێک یەت ئەبێ پێش هەموو شتێ وای لێ بکەی کۆنترۆڵی نەفسی خۆی بکا نەکا فێری زەڕبەکان بێت و لە دەرەوە بە شێوەیەک بەکاری بێنێت کە زەرەر با لە کۆمەڵگا بە عەکسەوە هەتا لەم یاریە بەهێزتر بیت و پشتێنە بەرزتر بێت ئەبێ زیاتر لەسەرخۆتر و بێدەنگتر و هادئتر بیت. بەڵێ کەسوکاری مناڵەکان زۆر بە خۆشحاڵییەوە نزیکن و تەشجیعیان ئەکەن و. هاوکاری ئیتیحادەکانیش ئەکەن بۆ ئەوی کە چالاکی ڕێبخرێت. خۆی زۆر کاتیش سەحەر بابەتێکی زۆر گرنگ هاتە بەرچاوم لەسەر ئەمەی مامۆستا بەڕێزانە لەسەر مناڵ زۆر کات لای خۆمان وتومانە ئەمە با خێزانەکانیش ئەگەر بینەرمان بن ئەڵێ کوڕەکەمان زۆر زۆر عەجولە زۆر زۆر هارە هیوادارین ئەم دەستەواژەیە نەمێنێت چونکە ئەمە توانایەکە و وزەیەکە لەم مناڵەیە هیوادارین بەم کە وشانە سەرکوتی نەکەین. هاتبوون کاریان لەسەرەوە کرد بۆ ئەم مناڵانەی کە ئاوا بەردەوام ئەجوڵێن و بەردەوام وزەیەکیان تیایە خەویان کەمە هێنابیان تویان بزانین ئەم مناڵە لە حەزەکەی خۆی لە چیا بینێتەوە یعنی هەندێکیان بۆ نمونە لە هونەرا بوو هەندێکیان لە وەرزشا بوو هەندێکیان حەزی کردبوو کە گەورە بێت وەکو کارمەندێکی پۆلیس دەربکەوێت یانی هەستیان کردبوو کە ئەم توانایانە بەکار بهێنی وەکوی مامۆستای ئەڵێ شتی نەرێنی لێ ناکەوێتەوە لە دەرەوە زەڕبە لە مناڵێکی کە با بەڵکو بتوانە توانایەک و بەهرەیەکی کە تیایە ئەمە زۆر زۆر گرنگە یانی لای خۆشمان بەڕاستی ئەم مناڵانەی کە هەمانە توانین توانایەکی هەیە یانی بە تایبەتی دایک و باوک و خێزانەکان بیخەنە بەردەم وەرزش حەزی لێی بوو با خواستەکەی خۆی بێ ئێوە مناڵی واتان هاتۆتە بەردەم مامۆستا؟ بەڵێ کاک سەرکۆ هەر لە ڕووی با بڵێین علم نەفسیشەوە ئەو دکتۆرە دەروونیەکان ئاماژە بەو خاڵە ئەکەن هەر کەسێک حاڵەتی هەڵچوونی زۆرە با کیسێک لە ماڵەوە دانێت لەو کاتانەی کە خەریکە ئینهارەکەی بچۆ بە لیان بکەوەرە سەر کیسەکە ئێنێرجیەکەت بەتاڵ ئەبێتەوە ئەو هۆرمۆنی ئەدریناڵینە کە لە جیسما ئەڕێژرێ بۆ ئەوی کە تۆ کەسێکی ئامادە ئەبی بۆ توڕەبوون و شەڕەنگێزی دڵنیابە لە یاری هونەرە جەنگیەکانە ئەو کەسانە بۆیە زیاتر لەسەر خۆن بەتاڵ ئەبنەوە لەو ئێنێرجیە لە هۆڵەکانە بە زەڕبات بە لێیان بە کۆمەڵێ شت دڵیان ئیسراحە دەکا وە گەر متابعەشی کردبێ هەنێ کەس کە توڕابێ ئاوا کا شتە شکێنێ پێی مورتاحە بێ یعنی ئەو بەتاڵکردنەوەیە بەڕاستی لە هەم فێری یارێکە ئەبێت هەمیش ئەتوانێت لە ڕووی نەفسیەوە کۆنتڕۆڵی خۆی بکات. زۆر گرنگە. زەرەر و زیانی نەداوە هەم هاتووە کارێکی باشیش پێ بە دڵنیاییەوە فێری هونەرێک ئەبێت. ئێمە بەڕاستی ئێستا گەر بگەڕێینەوە بۆ مێژوە کۆنەکان باسی مامۆستایەکی کاریزمای وەکو بڕوسلی بکەین، بڕوسلی بێجگە لەوەی کە یانی ئەستێرەیەکی سینەمایی گەورە بووە و کەسێکی مەیدانیش بووە یانی زائیدەن کولیەی قانونی تەواو کردوە لە جامیعەی ئۆکسفۆرد. عەفو لە نەک ئۆکسفۆرد جامیعەیەکی ئەمریکایە با ناوەکەی بە غەڵەت نەڵێم سان فرانسیسکۆ لەوێ تەواوی کردووە یعنی لەگەڵ ئەوە شازیرەک بوون ئەوە نییە بۆ نمونە هەر شەڕانی بووبێت و خەڵک وا بزانێ کە ئەم یاریە ئەوەیە وان نییە بە عەکسەوە زۆرمان لایە دکتۆرە زۆرمان لایە موهەندیسە لەگەڵ ئێمە شایاری ئەکات و زۆریش بە خۆشحاڵیە و هەنێکیشیان پلەی باڵایان هەیە و پشتێنی ڕەشیان وەرگرتووە و دکتۆرمان لایە پشتێنی ڕەشی وەرگرتووە. ئەم یاریە پشتێنی تیا هەیە؟ واتا هەرچی بەڵێ بە دڵنیایەوە. ڕەنگی پشتێنەکە تیا بەڵێ پشتێنمان هەیە بە تەسەسول لە سەرەتاوە کە دەست پێکا لە پشتێنی سپیەوە ئەڕۆیتە زەرد و پرتەقاڵی و سەوز و شین و قاوەیی پاشان ئەبی بە پشتێنی ڕەش یەک دان واتە هەر پشتێنێکی ڕەش یەک خەتی سپی لەسەرە هەتا دە خەت ئەڕوا بۆ هەر خەتێکیش ساڵێکی پێویستە یانی بۆ نمونە لە یەک دان یەک ساڵ دەوێ بۆ دوودان دوو ساڵ بۆ سێ سێ یعنی کە چویتە نۆدان ئەبێ نۆ ساڵ بمێنیتەوە ئینجا ئەچیتە دە یعنی ئەوە هەموو تەمەنت ئەڕوا بەڵێ. ئەبی بە 35ەکە مامۆستا محەممەد ئیتر تەواوی بە ڕاهێنەر. ناگەیت بە 35یش ناگەیتە ئەو بە 35یش ناگەیت. دەستان خۆش بێ مامۆستا محەممەد با باسێکی ئەوە بکەین لەم وەرزشەیە بۆ نمونە مامۆستا باسی کرد بە پێی قۆناغەکان تۆ توانی تواناکان و پلەشێ بەرز بێتەوە کچان تا چەند بەشدارە بن پێمان خۆشە بزانین ئاستی کچانیش لەگەڵ ئاستی کوڕانە یاخو کچان کەمتر بە ڕووی ئەم وەرزشایەن. بە دڵنیایەوە بە پێی کۆمەڵگا ئەگۆڕدرێ ئێمەش کۆمەڵگاکەی ئێمە ئاسان نییە بۆ کچان زۆر هەل نەڕەخساوە هەر لە یانی بە خۆشحاڵیەوە دەستە جادای بینین سایەقی زۆر سەیرەکەی ئافرەتە بەڵام ماوە بگا بە وەرزشەکە زۆر بونی هەیە یاری بەهایوس لە 2023 وە هەیە لە ئێستاە لە بەشەکانی کە ڕەنگە هەبێت کچان ئێمەش لە یاری بەهایوسە هەر بێبەش نین لەوە لە بەڵام شار بۆ شار فەرقەکە ئێستا لە کەرکک ڕەنگە 20 یاریزانی کچی تیابێ لە سلێمانی چەند دانەیەک هەیە هەم یاریانە ئیتحادانەی کە. قورسە مامۆستا محمد کە کچ نایکا یاخود ئەوەیە کە خێزانەکان ڕێگە بە کچەکان نایەن بیکەن؟ وەڵایی ئیستا خۆ ناڵین ڕێگریەکی زیاد وا هەیە بەو شێوەیە ئیتر نەیەڵن بەڵام فەرقەکە یاری ئاماژەم بەوە کرد یاری بەهاویست لە 2023 وە کە هەیە ئەتوانم بڵێم تازەیە. بەڵام شێوازی شەڕکردن و یاریەکانی ڕەنگە لە قانونەکانە بیگۆڕێت یاسای شەڕکردنی بەهایوست ئەڵێ بەم جۆرە ئەو بەو جۆرە بەڵام ئێستا ئێمە هەمانە بۆ نمونە زیاتر تەرکیز دەکرێتە سەر ئێمە وەکو ڕاهێنەر خۆمان ڕاهێنەری ناکەین لە ئێستا بەڵام لە هۆڵەکانە هەیە لە داهاتووە قسەش کراوە لەسەری کە پەیوەندیەکەن پاڵەوانەتی کچانیش ڕێگەخەین ئیشەڵا ئەوانیش لە یاری بەهاویستا بێبەش نابن بگەن بە ئامانجی خۆیان. ئیشەڵا کە وابێ. جا بێگومان هەر یاریزانێکی باش ئەبێ لەسەر دەستی ڕاهێنەرێکی باش پەروەردە کرابێت. وەکو ڕاهێنەرەکانی خۆمان تا چەند هەوڵەدرێت خولیان بۆ ساز بکرێت، تا چەند هەوڵەدرێت کە ئەمان لە ڕووی زانیارییەوە، لە ڕووی تەکنیکەوە update بکرێنەوە. بە دڵنیایەوە، بە دڵنیایەوە. باشە مامۆستا تا چەند گرنگە بۆ نمونە پێداویستیەکانیش دابین بکرێ چونکە ئەم مناڵانە کە لە خێزانێکەوەن ئایا خێزانەکەی ئەم پێداویستی و جل و بەرگ و کڵاو و خۆ ئامادەکردنەکانیان بۆ کات یاخود ئەو یانانە ئێوەی بەڕێز ئەتوانن پێداویستیەکانیان بۆ دابین کەن و کێش هاوکاریتانە؟ بەڕاستی کاک سەرکۆ ئەم پێداویستیانە بەپێی مەرحەلەکان دروست دەبێت یانی ئەگەر یاریزانەکە سەرەتایی بێ پێویستی بە هیچ شتێک نییە بەڵام ئەگەر چۆ پێشەوە وردە وردە سەرکەوت ئاستی سەرکەوت پێویستی بەو کاتانە بێت کە نیزال ئەکات یان خو ڕووبەڕووبوونەوەکان ئەوە لە دوو حاڵەتمانێ حاڵەتێکیانەوەیە لەسەر ئەرکی خۆیان شتە کڕن و بەکاریێنن، هەنێ هۆڵیشمان هەیە بەتایبەتی هۆڵە مەدەنیەکان خاوەنی قاعەکە بۆیان دابینەکا بەڵام لە ناو قاعەکەیا بەکاریێنن ناتوانن بیبەنە دەرەوە بەڵام ئەگەر شتەکە موڵکی خۆی بێت دەستکێشەکە یان واقعی دەمەکە ئەوە ئەتوانێت لە جانتایەکە لەگەڵ خۆیان بیبات و بیهێنێ بەڵام ئەگەر نا لە قاعەکە. چی پێویستە ئەم یاریە کەلوپەل مامۆستا؟ ئەگەر تەبعەن یاریەکە ئێمە پێویستمان بە کۆمەڵی واقعات هەیە بۆ پارێزگاری کردنە یەکێک لەوانە کە ئێمە واقع ڕەسە کڵاوی سەری پێڵین واقعی دەممان هەیە بە پلاستیک دروست کراوە بۆی کە کاتێک لچت بەردانت کەو نەتەقێ ئەوەمان هەیە دەستکێشمان هەیە بۆ ئەوی کە ئەم جومگانەت عەزێتی نەگات یاخو کە کاتێ بۆ کز لە بەرامبەرەکە دەی نەتەقێ پێستەکەی لەژێر تەبعەن لەژێر دەستکێشەکەشەوە bandage ە بەسترێ بۆی جومگەکان تونگ و تۆڵ بن چونکە یاریزانی ئێمە بەڕاستی ئەوانی کە پێشەکەون و تەمەنێکیان هەیە زۆر بەهێزە بن ئەبێ و جومگانیان بە شێوەیەکی وا تونگ و تۆڵ کرێ کە دەرنەچێ چونکە ماسولکەکان بەهێزە بێت زەڕبەکان هێزێکی زیاترێوێ. واتە جلەکان و پێداویستەکان تەقریبەن هەر ئەوانەی لە boxing ا بەکاردێ؟ بەڵێ ئێمە سە بۆ نمونە هەنێ شتەیە ئێمە واقعی قاچشمان هەیە کە لەسەر لە ئەژنۆ بۆ خوارەوە بەسرێ ئەنیشکمان هەیە چونکە لە بڕی زەڕباتی ئەنیشک بەکارێنین ئەوانە لە بۆکسا بەکار نایەت و زایدەن ئیتر واقعی شوێنی حەساسیشە بە سرێویش هەم بۆ پارێزگاری کردنە واتە هەر کەسێک بە کامل تەجهیزاتەوە ڕا بۆی کە بە سەلامەتی لەو لاوە بێتە دەرەوە چونکە ئیشەکەی ئێمە زیاتر گرتنی نوقتە و پیشاندانی تەکنیکە وەی لەوەی کە زیاتر هێز بێت و بەو شێوەی خۆهەڵان و نازانم کۆمەڵە شت ئەوانەی تیا نییە وەکوی کە لە مصارعە حوڕەکانا هەنێک نمایش ئەکرێ ئەسڵی قیتالەکە ئەوە نییە. ڕاستە مامۆستا محمد ئەمرۆ کە پاڵەوانێتیەکە بەڕێوەچێ ژمارەی یاریزانەکان چەنن زۆرن و ئایا هەمووشی سلیمانین یان ی دەرەوەی سلێمانی و ناوچەکانی ترن هاتوون بەشداریان کردووە و و ئاستەکانیش بە شێوەیەکی باش چاوەڕێکرێ کێ بتوانێ بێتە خۆ کەس نازانێ هەتا تەواو لە نەتیجەیا توانیەوە دیاریکەی بەڵام زۆر جاریش ئەڵێی کە چەند کەسێکی تیا چاوەڕوانی یەکەمی و دووەمیان لێکرێ ئێوە پێم خۆشە ئاماژەیەکیش بەوە بەیت. بەڵێ بەڵێ ئەمڕۆ بە دڵنیایەوە تەقریبەن 37 کەس وەزنی کردووە. بەڵێ. وەزنەکان هەتا حەقی بە تەمەنەوە هەیە ئەڵبەتە تایەتی لە وەزنی 50 بەرەو سەرە بەڵام تەمەنی لە 16 ساڵ کەمترە مافی بەشداریکردنی هەیە ئەوانەی یاریەکەن ئەڵێ هاو هاووەزنی خۆی بێت. وەکو ئاستەکان بە دڵنیایەوە مناڵی زۆر هەیە کە وەرزشکاری چاکن لای مامۆستای بەڕێزی چاکن بەش هاتوون لە دەروی شارەوە لە ناو سلێمانی و لە چواردەوری سلێمانی و هەموو هاتوون مشارەکە ئەکەن کە بۆ ئەوی کە هەم تایەتی مناڵی تا یەکەم یاریەتی ئەیکا بەس لێی ڕائەبینێت توانا و جوڵەکان کە هەڵمان سەنگاندوون دیارە ئیشارەتەیە کە ئەمە توانای بتۆڵەی هەیە ئەیانەوێت هەم وەکو سەرەتا بکرێتەوە بۆ داهاتوو هەشە. نەتیجەشی هەبووە پێشتر یاری کردووە و توانای هەیە و زیاتر ئەیەوێ ئاستی خۆی باتە پێشەوە و لە سنووری سلێمانی بچێتە دەرەوە بچێتە ئێراقەوە لە بەرامبەر پاڵەوانی ئێراق یاری کات. ئیشەڵڵا کە واش ئەبێ. وەکو دوا پرسیاری من لە بەڕێزت وەکو داوەر، حەکەم، بە چ شێوەیەکە و هەروەها ئایا بۆ نمونە تەکنیکەکان ئێستا لەم وەرزشانە زۆر سوودی لێ وەرەگیرێت بۆ بواری داوەری ئایا وا هەیە لە لای خۆشمان سوودی لێ بینرابێت؟ بەڵێ عەفو وەکو داوەری بەڕێوەبردنی پاڵەوانێتەکە بەڵێ. داوەری ئەڵبەتە هەموو جۆرە یاریەک داوەری خۆی هەیە و وەپی یاسا و ڕێساکانی خۆی کە داڕێژراوە کەسابێ بۆ جۆرە داوەری بکات ئێمەش هەر بە هەمان شێوە بەپێی ئەو شێوەی شەڕکردن و ڕێپێدراوانەی کە یاساکە ڕێی داوە ئەو کەسە بێت داواری بکات ئەڵبەتە ئێمە حەکەمی وەسەتمان یە ناوەڕاستە زایدن سێ کەسی کەمان هەیە بە چواردەوری حەلەبەکە کە داوەری ئەکەن و نوقات ئەنووسن لای خۆیان بە دڵنیایی و ئەوانەی کە داوەری ئەکەن ئەبێت ڕاستگۆییانە بەبێ هیچ لایەنگریەک ڕاستگۆییانە بڕیاری خۆیان بن و بەو جۆرە ئەڕوات. زۆر باشە مامۆستا واحید وەکو منیش وەکو دوا پرسیارم بۆ بەڕێزتان لەگەڵ ئەوەی کە ئەم وەرزشە ئاوا ژمارەیەکی باش گەنج و مناڵ هاتبن بەرەو ڕووی تۆ وەکو سەرۆکی یەکێتی بەهایۆس داواکاریتان چیە لە ڕووی شوێن و مەکان و شوێن و مەکانێکی باش هەیە پێداویستیەکان چیتان بۆ بکرێ بۆی کە بتوانن لە ساڵی داهاتووترا یاخود لە ئایندەیەکی باشترا بتوانن پاڵەوانێتی باشتر بەڕێ بکەن یان بتوانن لەم پاڵەوانێتیە ئەوەی کە نەتیجەیەکی باشی هێنا ئێوە هەڵبەن لە پاڵەوانێتەکانی تری عێڕاقا لە دەرەوە بەشداری بکا ئێوە داواکاریتان چیە؟ سەرەتا ئەمەوێ کاک سەرکۆ لێرەوە سوپاسی سەرۆکی یەکێتی بەهایسی عێراق بکەم ئوستاز ئەکرەم هاتوو کە پاڵپشتێکی باشمانە وەکو ئیتیحادی سلێمانی بە هەموو جۆرێک ئوستاز ئەکرەم هاوکاریمانەکا هەم لە ڕووی مەعنەویەوە هەم هەندێک جاریش لە ڕووی مادیەوە. هەرچەنە ئەو ڕیزی ئیتیحادی گەورەی عێراقە و توانایەکی باشتری هەیە، بەڵێ هەم دامەزرێنەری یاریەکەشە خۆی لە عێراقا لە ساڵی 2015 وە ئەو با بڵێین یاریەکەی هێناوەتە عێراقەوە و ئێستەش زۆر بە دڵسۆزانە ئیشەکا. ئێمە بەڕاستی کاک سەرکۆ ئەو پرسیارەی تۆ زۆر با بڵێین بابەتێکی گرنگە بۆ ئێمە لەبەروی ئێستا حالیەن ئێمە لەو کێشەیاین هەڵبژاردەیەکمان هەیە هەڵبژاردەی سلێمانی کە ماوەیەک پێش ئێستا ئێمە ئەنجاممانە نۆزدەی مانگ بوو غەڵەت نەبم نۆزدەی مانگی یەک پاڵەوانێتیەکەمان ئەنجاما و ئێستا هەڵبژاردەی سلێمانیمان هەیە ئەم هەڵبژاردەیە ئامادەیە بچێ بەشداری کا لە هەڵبژاردەی عێراقا ئێستا ئێمە لە گێرمە و کێشەی ئەوەیاین چۆن ئەم هەڵبژاردەیە بنێرین بۆ عێراق کە لایەنێکی پەیوەندیدارمان نییە موختەس بێ بەم شتە، بڵێ هەر کەسێ لە سلێمانی بووە مونتەخەب و هەڵبژاردە، ئێمە ئامادەین هاوکاری کەین لەبەروی بە ناوی شارێکەوە ڕوا. بۆیە لەم بەرنامەی جەنابیشتانەوە داواکارم هەر کەسێک هەر لایەنێکی پەیوەندیدار ئامادەی تیای هاوکاریمان کا بۆی ئەو هەڵبژاردەی سلێمانی ئایا بە سپۆنسەرە ئایا بە هەر شتێکە بتوانین بەشداری پێ بکەین. بەڵام بەڕاستی. ئەمە کێشەیەکە و ئێستا دوایەوەش ئی مناڵەکانمان بۆ یەتە پێشەوە نازانم ئەو پیاوە بەڕێزە ناوی چی بوو کاک دانای؟ حاجی دانا خاوەنی کۆمپانیای ئاوی ڕەش. بەڵێ کە ئەو کاک دانای حاجی ساڵحی ناوە غەڵەت نەبم. خاوەنی کۆمپانیای ئاوی ڕەش. بەڵێ ئەو ئامادەی تیایە هاوکاریمان بکات. لەبەر خاتری ئەوەی کە کۆمەڵێک گەنج بە ناوی سلێمانیەوە ڕۆن بۆ پاڵەوانێتی عێراق جا ئەمانەوێ نەبێتە ڕیکلامێ سوپاسی جەنابی ئەکەین کە ئامادەی تیایە بەڵام ئیشەڵا ئێمە لە نزیکەوەی بینین و هەڵبژاردەکەمان ئیشەڵا بێبەش نابێت لەو بەشداری کردنە چونکە ئێمە تموحمان لەوە گەورەترە یاریزانەکانمان تەنها بچێتە هەڵبژاردەی عێراق، ئێمە تموحی ئەوەمان هەیە لە مانگی چوار بچینە بتوڵەی ئاسیاش لەوێش نەتیجە بێنین. بەهیوای ئەوەی کە من بەڕاستی بۆیە ئەو پرسیارەم کرد کە پشتگیریتان هەبێ و بتوانن ئاوڕتان لێ بەنەوە کە ئەو کەسانەشی کە هەوڵێن ئاوا پشتگیریتان بکەن ئێمە جێگەی دەستخۆشییە دەستخۆشیان لێ بکەین چونکە ئەوان هەستیان کردووە بە بەرپرسیارێتی بۆی کە بتوانن ئەم جۆرە وەرزشە بەردەوامی هەبێ و بتوانن ئێوە زیاتر کاری لەسەر بکەن ئێمە دەستخۆشی لێوە ئەکەین سپاس بۆ ئامادەبوونتان بەهیوای ئەمڕۆ ڕۆژی هەینی بتوانن لەم شارە جوانەیا ئەم پاڵەوانێتیە بە سەرکەوتوویی بەڕێوە بچێ بێ بێ هیچ کێشەیەک و بتوانن ئەمەش ببێتە پلانێک بۆی کە کاری بەرفراوانتر بکەن لە داهاتوودا بەڵام بەو پشتگیریەی کە پێویستە پشتگیریتان بکەن دووبارە سپاس بۆ ئامادەبوونتان.